سلاو لە ڤیدیۆدا ئەمانەوێ باسی جیاوازەکانی نێوان چین و یابان بکەین، هەرچەندە زۆر لە شتەکانیان هاوتای یەکنواتە زۆر خاڵی هاوبەشیان هەیە و بەڵام چەنەها خاڵی جیاواز و دژبەیەکیشیان هەیە کە هەر چەنە هەر دوو نەتەوە یاخود هەردوو وڵات خاوەنی تایبەتمەندی فەرهەنگ و کولتوری تایبەتی بەخۆیان، بەڵام بۆ زانینی سەردەم زانیاریەکان و جیاوازی و خاڵە هاوبەشەکانیان سابسکرایبی چەنالەکەمان بکە و تا کۆتایی ڤیدیۆکە لەگەڵمان بن. بەدارم تا کۆتایی بینەری ڤیدیۆکە بن، هەروەها زەنگەکە چالاکم بۆ ئەوەی ئاگاداری سەردەم ڤیدیۆ نوێکەمان بن. سوپاس بۆ شێرکردنی ڤیدیۆکە، با دەست پێ بکەین. با سەرتە لە ژمارەی دانیشتوانەوە دەست پێ بکەین. بەپێی تازەترین ئامارەکان ژمارەی دانیشتوانی یابان 173 ملیۆن و 300 هەزار کەسە، بەپێی ڕووبەرەکەی 350 کەس هەر لە هەر کیلۆمەتر چوارگۆشەیەکدا. و هەمومان نەزانین چین پر جەمعیەترین وڵاتە لەسەر زەویدا کە ژمارەی دانیشتوانی بەپێی تازەترین ئامارەکان 1 ملیار و 411 ملیۆن و 500 هەزار کەسە، بەپێی ڕووبەرەکەی هەر 150 کەس لە کیلۆمەترێکدا بووە. سەرفین سەر خاڵی داهاتوو ئەگەر حسابی ڕووبەرەکە بکەین، ڕووبەری یابان 377,927 کیلۆمەتر واتا شتێک لە نیوەی ئەفغانستان دەگەڕێتەوە. این هاوشێوەی ژمارەی دانیشتوانەکەشی ڕووبەرێکی گەورەی هەیە کە 9 ملیۆن و 597 هەزار کیلۆمەتر چوارگۆشەیە. خاڵی دواتش ئەگەر بچینە سەری بیتی لە ڕووی ئاین و بیر و بڕوایین ئەم دوو وڵاتەوە، وڵاتی یابان لە 152 پێڕەوی مەذهەبی شینتووە، 4% بودایی و 4% شینتویسی، 2%ش مسیحیەکان ببورن، مەباقی ئاینەکانی کە. بەڵام لە چین لە 173 دانیشتوانەکەی نازانن پەیڕەوی چی مەذهەبێکن، خود بێدین و 16%شیان بودایین، 2%ش تاییزم، 7%ش تاییزم و هەروەها 2% و نیویش و 2.5%شیان مەسیحی و کەسایەکیشی مسلمانن. هەروەها خاڵی داتر بریتیە ئێستا خەڵکی یابان بە پرمێترین خەڵک دادەنرێن لە جیهاندا. ڕێژەی تەمەنیان بەپێی کۆی ئامارەکان دەگاتە 83 ساڵی، چین دەکاتە 76 ساڵی. سەر یەخا چی یابانیەکان زیاتر لە چینیەکان ئامرەکەن. وڵاتی یابان ئازادێکی زیاتری هەنەیە کە دەتوان دەستیان بە هەموو میدیاکان و هەروەها ئینتەرنێت بگات بە ئازادی و هەروەها نەقدی وڵات و حکومەتەکەی خۆشیان بکەن. لە چینێکی قسە بە حکومەت بڵێ ئەوە ئەگەری زۆرە زیندانیە خۆ سزا بدرێت و هەروەها وێبسایتە ڕەسمی جیهانیەکانی زۆربەی زۆریان فیلتر کراون. یەکەی دراوی چینی یەنی چینی و هەروەها دراوی یابانیش یەنی یابانیە. ئامارەکانی 2017 ناخالسی یابان 5.420 تریلیۆن دۆلار بووە، خانەی ناخالسی یابان 42.860 تریلیۆن دۆلار بووە، تەولیدی ناخالسی سین 4 بەرامبەری یابان بووە. ئەمەش بۆ ئەوە دەردەکە هەمومان دەزانین چین وڵاتێکی ئابوریەکەی زۆر زۆر بەهێزە لە ئێستادا تەقریبە منافەسەی ئەمریکا دەکات، هەروەها ڕێکرێکار ئەوانە زۆر زۆر هەزانترە لەوێ لە چاو وڵاتەکانی تردا. لە ڕووی تەکنەلۆژیاشەوە یابانیەکان دەستێکی باڵاتریان هەیە لە سینیەکان، ئەمە ڕاستە کارێک لە ئەپڵ و مایکرۆسۆفت ئەمانە لە سین دەبەسرێن، بەڵام ئەمانە لە ئەمریکا بەسەر بە ئەمریکی حساب دەکرێن و واتە لەوێ پرۆژە و بناخەکانیان دادەنرێت و لێ تەنها لە سین دەبەسترێن. یابانیەکان لە ڕۆبۆت و هەروەها هۆشی سەناعی و سمارت برەینا زۆر زۆر پێشکەوتووتر و زیرەکترن و ڕۆژ بە ڕۆژ لە گەشە سەندنان. ڕووی بۆشایی ئاسمان شۆبەتە هەواییەکانەوە یابانیەکان بتوانین بڵێن پێشکەوتووترن لە سینیەکان و پر ئەهمیەتترین حساب دەکرێن. سەربازی شۆبەوەی تازەترین ئامارەکان چین سێیەم دەوڵەتە لە ڕووی سەربازیەوە و ژمارەی سەربازەکانیشی 3.7 ملیۆن نەفەرە ببورن. ئاسمانی چینیش 2950 فڕۆکەی هەیە، 6400 تانکیشی هەیە، 1770 مووشکی جۆراوجۆریشی هەیە، 29 ژێر دەریایی و هەروەها یەک کەشتی فڕۆکە هەڵگریشی هەیە. ئەمبار هەڵگرە یەتە چین لە هەوڵی گەشە سەندنە و گەشتنێتی بە شەش یاخود دەدانە. ئەو بودجەی نیزامی چین زۆر زیاترە لە یابان کە بەرجۆرێک 161 ملیار و پۆینت 7 دۆلار بوو. یابانیش حەوتەمین سوپایە لە جیهاندا بە هەبوونی 311 هەزار سەرباز، 700 تانکی جۆراوجۆری هەیە و 99 مووشکی بالیستی و هەروەها هەڵگری کڵاوەی ئەتۆمیشی هەیە، 1594 تەیارەی هەیە و نیروی دەریایی یاخود هێزی دەریایی چەکراوە بە پێشکەوتووترین جۆری کەشتی فڕۆکە هەڵگرەکان و بەلەمی جۆراوجۆر، بازەی 50 ملیار دۆلار بوو.
هەروە هەردوو دەوڵەت ژمارەیەکی زۆر قەرزارن، بەڵام ئەوەی دەرتر دەکەوێت وڵاتی چین کەمتر قەرزارەوە. هەروەها لە ڕووی سیاسیش ئەو هەردوو وڵات لە ڕووی جیهانی کاریگەریان لەسەر هاوکێشە جیهانیەکان هەیە لە بواری سەربازی، هەروەها سیاسی وڵاتەکانیشدا. هەروەها وڵاتی چین لە مایانە دەستێکی باڵاتر و هەروەها پێشکەوتووتری هەیە بە جۆرێکێکە لە ئەندامانی هەمیشەیی نەتەوە یەکگرتوەکان و ئەنجومەنی ئاسایش. هەروەها یەکێکە لە وڵاتە پێنج وڵاتە زلێهێزەکەی جیهان و ئابوریەکی زۆر بەهێزتری هەیە لە وڵاتی یابان، کە ئەمەش وای لێ دەکات پێشکەوتووتر و هەروەها لە هاوکێشەکانە نەخشێکی گەورەتری هەبێت لە وڵاتی یابان. بەڵام نابێت ئێمەش یابان لەبیر بکەین. یابان تەنیا دەتوانێت لە شەرق و جنوبی شەرقی ئاسیا عەزی قووەت و نفوسی خۆی بکات زیاتر، و ئەم دوو وڵاتە کێشەیان هەیە لەسەر کێشەی کۆریای باکوور. بە جۆرێک یابان و کۆریای باشوور دوژمنێکی سەرسەختی کۆریای باکوورن، کە وڵاتی چین بە وڵاتێکی پاڵپشتی کیم جۆن ئون دادەنرێت. پێشبینیەکان دارایی و هەروەها ئیقتیسادی ئاسیا لەسەر دەستی ئەم دوو وڵاتە دەبێت. بەڕای ئێوە هەر یەکە لە وڵاتی چین یا خۆت یابان کامیان پێشکەوتووتر بەهۆی چی هۆکارێک، ئێوە دەتوانن لە کۆمێنت ڕای خۆتان بنووسن. سپاس بۆ شێرکردن و لایککردنی ڤیدۆکە. هیواداری تا کۆتایی ڤیدۆکە بینەر بوون. هیوادارین هەر پێشنیازێکشانە دەتوانن لە کۆمێنت بۆ ما بنووسن. ئێمەش هەوڵن لە ڤیدۆکانی دادوودا کاری لەسەر بکەین. سپاس بۆ سەیرکردنی ڤیدۆکە. تا ڤیدۆیەکی تر خواتان لەگەڵ.